خۆشحاڵم یاخواتە من درێژمی یاخوا سەلامەت بی خۆشحاڵم بمبورە ئەم یەک دوو ڕۆژە تۆزێ نەساغم نەمتوانی زوو ئێمە بزم یاخوا سەربەرز بی خۆشحاڵم جا لەبەر ئەوەی چاوت باش قورئانی نابینە یاریەکم بۆ تێناوە ئەگەر لێمی وەرگری ئەم قورئانە مصحفە ئاەتەکانی بە گەورەی نووسراوە هەمامەگیان ئەی بینی ئێستا ئەی بینی ئەیتر بتوانین بۆ خۆت ئەم ڕۆمەزانە خەتمەیە جوان قورئانی لێ بکەیت یاخوا پیرۆزە بێ بە دڵ خۆش زۆر خۆشحاڵ بووین خوا سەربەرزەکە ئێمە گەورەین بە قوربانی دەسە ماچەکە نابێت بەخوا نابێت بەخوا نایڵم شتیوان نابێت دەسە ماچەکەم خوا سەربەرزت کە یا ڕەبی اللهم آمین یا ڕەبی سەرفرازی دنیا و قیامەت یاخوا سەرفرازی خوا لە ڕازی بی یاخوا سەربەرز بی عاقبەت خەیر الحەمدولله خوا بەخێر نمونەی جوانی وەک شێوەی یاخوا سەربەرز بی خوا موفەقتان کە یا ڕەبی خۆشحاڵ بی